بەڵێ لەگەڵتان بەردەوامین هەوای تر بەخوا هات ئەڵێ چاوشارکێکیشمان لەگەڵا کە جارجار نیشانیا کە خەریکە گەرمەکە چەند لەخوا بەزیا بێن بارانبارینی ئەم چەند ڕۆژی کۆتاییە وای کرد ئاهێکمان تێبێتەوە بڵێن بەخوا هێشتا فێنکی بەهار هەیە بەڵام بمانەوێت نەمانەوێت خەریکە گەرماکە خۆی دەرەخات و لەگەڵ گەرمبوونی هەواشە کاریگەری لەسەر بەتایبەت پێستمان زۆر دروستەکە و ئێمەی خاتوونەکان هەندێک ڕێکاری تایبەت بە خۆمانمان هەیە بۆ نمونە هەندێک ماسک بەکارهێنن بۆی کە پێستمان فێنک بکاتەوە نازانم پیاوان ئێوە چۆنن نێوانتان لەگەڵ ماسکۆوانەیە؟ وەڵا بۆ ماسکۆوانە لەوانەیە کەمتر پیاوان توانەوە بەکاربێنن بەڵام بۆ دژە خۆر ئێستا خانمان و پیاوانیش ئەتوانن بۆ زۆر کات ئەو کەسانەی کە زۆر ئیشیان لەبەر خۆرایە دژە خۆر بەکارێنن زۆر جاری زۆر کەسەی هەر گوێشی نایەتێت بە تایبەتی پیاوان کە بەکاری بێنن بەڵام ئەوەی کە گرنگە ئێمە خۆمان چۆن بپارێزین لەو تیشکە بەهێزەی کە ڕووبەڕوومانە بێتەوە بۆی گەرماوە بەڵام زۆر کاتیش ئەکەوێتە سەر کۆمەڵە بابەتی کە کە ئێمە بتوانین خۆپارێزیەکان و یاخود پێستمان بە شێوازێکی تر و بە گەشاوەتر پیشان بەین ئەویش خواردنە. بێگومان جا سەرکۆ چەند گرینگە بە قسەکەی تۆ ئەم دژە خۆرە بەکار بهێنین لە یادی نەکەین جا خۆی ئەوتە دوو سەعات جارێکیش هەبێت دووبارە بکەێتەوە بە تایبەت هەندێک ئیش وەکو ئەم ئیشەی ئێمە لەبەردەم ئا ئەم ئینارانەین یان هەندێک کەس ئیشەکەی لەبەردەم هەتاوایە هەر زۆر زۆر گرنگە کا بەکاری بهێنن بە پیاو بە ژنیشەوە بەڵام لە پاڵ هەموو ئەمانەیە ئێمە هەندێک ڕێکاری تریشمان هەیە پێی ئەوترێت ڕێکاری ئەوەی کە لە ماڵەوە ئەتوانی ئەنجامی بەی بۆیە کە پێستێکی جوانت هەبێ قژت با قژیش بێبەش نەکەن لە بابەتەکەمان هەندێک ماسکمان هەیە کە ئەتوانێت بۆ قژمان بۆ پێستمان لەم وەرزە گەرمەیە باش بێت و هەروەها بە قسەکەی سەرکۆ هەندێک خواردنیش هەیە وا ئەکات کە تۆ هەر بەو شێوەیە پێست و قژت سوودمەند بێت لێی جا بۆی کە لەسەر ئەم بابەتە زانیاری وەربگرین کە پێم وابێ بە دڵی زۆربەی زۆرتانە بە تایبەت خاتوونەکان بەڕێز ئاکار ئیسماعیل پسپۆڕی گیا دەرمانیەکانمان لەگەڵدایە کاک ئاکار سڵاوت لێبێت زۆر زۆر بەخێر بێیت لەگەڵ بەرنامەکەی ئێمە بیت باسی گەرمامان کرد لەم گەرما چ بکەین پێستمان ئەوەنە زەرەری بەر نەکەوێت؟ سەرەتا زۆر سپاس بۆ بانگێشتەکەتان خۆشحاڵ بووم تەوەرێکی زۆر زۆر باشتان باس کرد کە بەڕاستی زەرورە زیاتر ئێمە لەوان لە ژیانمان جەخت لەسەرەوە بکەینەوە کە ئایا چی بین لە پێستمان بەڵام زۆر کات کەمتر ئەپرسین لەوەی کە ئایا چی بخۆین بۆی کە پێستێکی تەندروستمان هەبێت بە گشتی لە طبی پزیشکی تەواوکار یاخود لە herbal medicine یاخود لە طبی چینیە کۆمەڵێک بابەت و کۆمەڵێک گیا و گوڵ و گیا هەیە کە سوودێکی زۆر زۆر بە پێست ئەگەیەنێت و پارێزگاریەکان لە UV وامان لێکا کە پێستێکی بەهێزتر و جوانتر و گەشاوەترمان هەبێت ئیشەڵا بە پێی کاتی بەرنمەکە چەند دانێک لەوانە باس ئەەکەین مسەرتا پێم خۆشە گەردی قەتی ئەومان نابێت کوردانی ڕۆژڵاتیا خەڵکی وڵاتی ئێران یاخود با بڵێن وڵاتی چین کە پێستێکی جوانیانە و نسبەت بە وڵاتانی خۆمان کەمتر پیریان پێوە دیارە یەکێک لە هۆکارەکانی کە ئەوان نزیکن لە گیا دەرمانەکانەوە یاخود لە چۆن بڵێ ئەو چاو دەم نۆشانەی کە تایبەتن بە پێست بۆ نمونە goji berry یاخود بۆ ڕۆکێکمانە گەر وێنەکەی هەبێت جۆرەکە لە میوەش زرشک کە ئەمە خاصەتێکی زۆر زۆر باشی هەیە بۆ پێست و جیا لە پێست بۆ کۆمەڵە بابەتی کە وا لە ڤایتامین پێمان بڵێ و یەک تۆزیش ئەگەر زانیاری لەسەرمان پێشکەش سەرەتا حەزەکەی با باسێکی زرشک بکەین ئەگەر وێنەکە ئەگەر هاوکارانم وێنەکانیان ئامادە کرد پێمان بڵێن. بەڵێ. فەرموو. زرشک یەکێکە لەو بابەتانەی کە من ئەمڕۆ دیاریم کردووە بۆتان باس کەم کە. ئەمەیە؟ بەڵێ. زرشک سوودێکی زۆر زۆری هەیە یعنی ئەگەر دیقەت بەین لە وڵاتانی دەرەوە تەنانەت بۆ نموونە لە ئێران لەسەر برنج پێشکەش ئەکرێت. لەسەر ئەو زرشکە ڕایگرن هاوڕێیان بۆ ئەوەی کە تەنانەت لەگەڵ برنجا پێشکەش ئەکرێت بۆ نموونە لە دوکانی شەربەتەکانیانە وەکو شەربەت پێشکەش ئەکرێت وەکو بڵێ گرنگیکی زۆر زۆری پێ خۆزگە بە خۆزگایەتی خوا لە وڵاتی ئێمە شادوکانی شەربەتەکانمان لە باتی کە بۆ منە شەربەتی هەناری بەنونە ناکوالیتی و دەستکرد و بەڵێ پڕە لیمەندۆزیا و یاخود شەربەتێکی مێوژی بەداخەوە شەکرا و کە زۆر ناتەندروست بمانتوانە شەربەتێکی زرشکمان هەبووە کە ئەمە خوێن زۆر ئاسایی بە هەمان شێو بە هەمان جۆری شەربەتەکان کە کرێتە ئاوە توانێت ئاوی لێ بگیرێت یاخۆ لە عەسارە بدرێت کە سوودێکی زۆر زۆری ئەجگاری بۆ خوێن هەیە باشە و بۆ پاکردنەوەی خوێن بۆ ئیلتیاباتی خوێن کە ڕەنگە بڵێ ئەمە پەیوەندی بە پێستەوە چییە بەڵام پێست پەیوەندیکی زۆر زۆری هەر بابەتێک کە پێست ئاوێنی جسمی ئێمە هەر بابەتێک کە بۆ ئیلتیهابات و بۆ جگەر بەسوود بێت بێگومان بۆ پێستی ئێمەش بەسوودە کە جا کاک وەکو ئاکار خاک من ئا شیر ئەمە بەڵێ. ئەکەم بە چا لەگەڵ هەنێک جار چای ترشیشا تێکەڵی ئەکەم بەڵێ. ئەم زرشکە یەک تۆز ئەکوڵێت. دوای دایگرم سارد دەبێتەوە هەر بە چاش ئەتوانێ باش بێت؟ ئەکید زۆر زۆر باشە یانی بە هەر شێوازێکی کە بخورێت سوودێکی زۆر زۆر باشی لێ بێنێت بۆ پێست و بگرە کرێک و ماسکێکیش بەکاربێت کە هەر یەک کەوچک زرش بکرێتە ناو پەرداخی ئاوە هەش بۆ دە سەعات بمێنێتەوە کە نەرمە بێتەوە بە کەوچکەکە توانێت نەرمی کاتەوە بۆ پێست بەکار بێت و دواتر بە ئاوی شلەتێن بشۆرێت لە یەکەم بەکارهێنان و معجیزە ئەکات بۆ پێست پێست ڕوون ئەکاتەوە و ئەگەر تۆ پێستێکی ڕوونە هەبێت و بۆ پەڵە بۆ تەنها scar یانی برینی کۆمەڵە قورس چارەسەر ناکەی نا بۆ زیبکە و شوێن زیبکە و بۆ ڕوونکردنەوەی پێست هێندەی معادن تیای سفادەی زۆر زۆری هەیە و لەگەڵ ئەوەشە خواردنەوەی گوتمان بە شەربەت جیا لەوە خواردنەوەی خاکشیر و هەندێک لەو بابەتانی کە ئەتوانین بڵین بۆ تەندروستی جگەر بەسوودە ئەتوانین وەکو milk thistle کە ئێستا لەم فەسڵی خۆمانە پێڵێن خار مریەم بە کوردی خۆمان توی چاوبازە یاخود چاوبازە خۆی کە ئەمە سوودێکی زۆر زۆر بۆ جگەر و بە پاکردنەوەی پێست و تەسفیەکردنی پێست خوێن ئەگەێنێت کە ئەمیش هۆکارێکە بۆ بڵین جوانترکردنی پێست و پێستێکی درەوشاوە بۆ لەبەری کە وەک باسم کرد کەسانێک هەیە بینی بینی پێستی ڕێژ ڕەش داگرساوە مەسەلەن خوێنی چۆنڵێت خوێنی زۆرە یاخود ئیلتیهاباتێکی خوێنی هەیە بە ڕوونکردنەوەی ئەوە وەک ئەوەی کە بتوانێت ئیلتیهاباتەکەی نێڵێت پێستی ڕوون ئەبێت. زۆر باشە کەواتە بچینە یەکێکی تر لەو جوجەیانەی کە ئێمە بەردەوام متوانین بڵێین سوودێکی بەهایەکی خۆراکی زۆر باشی هەیە وەکو خۆراک وەکو گژوگیاکانیش ئەتوانین لە چەندین بواری وەکو ماسی وەکو جوانکاری وەکو تێکەڵکردنی لەگەڵ کۆمەڵێک گژوگیای ترا سوودت پێ بەخشێ. بچینە لای ئەم گژوگیایەمان زەعفەران بزانین ئەمە چ سوودێکمان پێگەیەنێ ئەمە گەر وەکو بۆ پێستمان بێت یاخود بۆ تەندروستی خۆمان بێت. بەڵێ زەعفەران یەکێکە لە ئەتوانم بڵێم لە تۆپ وانەکانی کە لە بواری گیادەرمانیە و لە تای جیهانە بە زێڕی زەرد ناسراوە و بۆ زیاتر لە 100 جۆر نەخۆشی بەسوودە و هەر بۆ هۆکاری کە کار لە ئەو کارانی کە لەسەر فیزۆلۆژی جەستەی ئینسانێک ئەکات ئەتوانین کە دووبارە ڕەبتی کەینەوە بە بابەتی پێستەوە کە پێستێکی زۆر زۆر جوان ئەتوانێت با بە ئێمە ئەوش بێکە لەو هۆکارانەی کە کار لەسەر چەوری خوێن ئەکات و کار لەسەر کۆلسترۆڵ ئەکات کاتێک ئێمە چەوری لە خوێنمانان نەمێنێت وەکەم و پێکاتانەی کەش کە باسم کرد milk thistle و با بڵێن هەندێک بابەتی کە هەیە وەکو دەمنۆشەکان چای گەزنەوەمانە ئەوانەی کە کار لەسەر کەمکردنەوەی چەوری بکات پێستێکی جوانتر ئەبێ ئێمە ئێمە کە چەوری لە جستەمانا نەبێت پێستمان زیپکە ناکات یاخود بۆ نمونە پێستێکی ڕۆنەداتر و جوانتر ئەبێت بۆ لەگەڵ ئەوشا کۆمەڵێک ڕێنمایی و یاخود کۆمەڵێک بابەتیکە کە پێویستە بۆ پێست. کەواتە پێویستە ئێمە وەکو خواردن بەکاری بێنین کە بتوانین جەستەمان تەندروست کەین و خوێنمان ڕوون بکەینەوە ئنجا ئەمە گەشاوەی یا بە پێستمان یاخو وەکو ماسکیش بەکاری بێنین گەشاومان ئەکید ئەتێ. بە هەردوو شێوازەکەی ئەکرێ بەکار بێت باشە. و وەک وتم لە وڵاتانی دنیا زەعفەران زۆر لەگەڵ خواردنا لەگەڵ هەموو بابەتێکی کە تەنانەت بە شەربەت لە ناو مارکێتەکانا دەست ئەبەی شەربەتێکی زەعفەران چۆنێ ماچین energy drink یا شتێک کڕین کە لەوانەیە زیانێکی زۆری هەبێت بەڵام لە ئێستا لە وڵاتان saffron یاخود زەعفەران کە بۆ بەقوەتکردنی سیستەمی بەرگری جەستەیە کە بۆ دەیان جۆر نەخۆشی بەسوودە، عەسابێکی ئارام و بۆ شادی هێنەرە. شادی هێنەرە بەڵێ، هۆرمۆنی دۆپامین دڵخۆشی دەرئەیات و چۆن ئەڵێیت قەلەقی و سترێس نایەڵێت، هۆرمۆنی کۆرتیزۆڵ کەمەکاتەوە، سوودێکی زۆر زۆری هەیە و لەگەڵیشا شێوازی بەکارهێنانەکەی کاک سەرکۆ ئەکرێت بۆ نموونە وەکوو ماسک بەکاربێت و زەعفەران یەکێکە لەو ڕووەکانی کە بە دەیان جۆر ماسکی لێ دروست ئەکرێت بۆ نمونە لەگەڵ شیرە ئەکرێت تێکەڵاو بکرێت لەگەڵ هەنگوینە لەگەڵ هەر بابەتێکیا و لێرش کە باسی شیرۆمانەمان کرد پێم خۆش بێت point بم زۆر کاتێ ماچینە مارکێتێ مۆڵیان beauty center ە شتێک ئەڵین ماسکێکی شیر با بکڕین با شیر لە ماڵی هەمومانە هەیە خۆمان توانین ئەو شیری ماڵە بگرە زۆر زۆر باشترێکە یا چڵی ماسکێکی نەعنا یا ماسکێکی ئەڤۆگادۆ ئەکڕم ئەڤۆکادۆ لە هەموو شوێنێک هەیە بەردەستمانە ئەتوانین خۆمان ماسکێکی لێ دروست کەین دەیان قاتی ئەو ماسکانەی کە ئەچین پارێکی زیاتریشی پێین و لەگەڵ هەندێک موادی کیمیای تێکەڵاوە باشە باسی وڵاتی چین کرد هەمومان پرسیارە لامان ئەڵێن ماشەڵڵایان لێ بێ کەونە تەمەنێکی زۆریشەوە ئەو پێستیان یەک چرچی تێناکەوێ بەردەوام ئەمانە لەگەڵ ئەم ڕووەکانەیان لەگەڵ ئەم ماسکانەیان کە وان یاخود چی ئەخەن بۆی کە ئاوا پێستیان گەشاوە بێت؟ بە گشتی وڵاتی چین و ئێرانیش من بۆ بەسمەوەیەک ویستم شتێک بڵم چکە لە دەستنووسە کۆنەکانی سەردەمی کۆنا کە عەلی بن سینا و زەکەریای ڕازی کە چەند هەزار ساڵە پێش ئێستا دایان ناوە پێیان پێ بردووە کە ئەو چای و دەمنۆشانە سوودێکی زۆر زۆریان هەیە و تۆبی چینیش کە تۆبێکی زۆر زۆر کۆنە بەڵێ و چین یەکێکە لە وڵاتانەی کە دەمنۆش و چایەکی ئێجگار زۆرایە و کەمترین چای کە لە چینا بخورێت چای ڕەشە کە ئەویش بە گشتی چای ڕەشی سوودی هەیە بەڵام بۆ چای سەوزیان هەیە و جۆرێک لە چا هەیە کە من ڕۆینەکەیم ئەمڕۆ بۆ هێنابوون blooming tea چایەکە ئەمە کە چایە وەکو کاکە ئا، ئەسەشەکە؟ بەڵێ. باست کرد بەڵێ بەڵێ. ناوی چییە؟ bloom یاخود blooming tea کە من هەمیشە وتم من عاشقی bloom م بۆ لەبەری کە هێندەی خاسێت هەیە و هێندە بەسوودە و جیا لە پێست کە بۆ پێستێکی ڕەونەقدار بۆ درەوشاوەمان ئەیاتێ و دژە ئیلتیهابە بە و دووبارە خوێن پاکاتەوە، سیستەمی میتاپۆلیزمی جەستە ڕێکئەخات، یارمەتی ئەوەمانیات کە بە گەنجی بمێنینەوە کە ئەمە زۆر زۆر گرنگە، ناتوانم بڵێن گەنجمان ئەکاتەوە بەڵام یارمەتی درەنگ پیربوون ئەیات و شێوازێکی زۆر زۆر جوانی هەیە ئەکرێت بکرێتە ناو قۆریەکەوە کە قۆرەکە ڕوون بێت ئەکرێتەوە وەکو چەند گوڵێکە هەم شێوازێکی جوان هەم سوودێکی زۆر زۆری هەیە بۆ پێست ئەمەنی خاسیەتە یانی لە چاوە بیگرە تاکو پێست و موو سوودی هەیە بۆ جامەیەک جەستەی کێشەمان هەیە ئینسان کاک بەڵێ. ئاکار یانی بۆ هەموو ئەو جۆرە چایانەی کە چای بۆ نمونە گژوگیاکانن یانی نازانین کە ئامادەی کەین یانی بەداخەوە لەگەڵ چایە ڕەشەکەی خۆشمان ڕۆژانە بەکاریێنین هەستەکەین لێنانەکەی نازانین ئەمەنە ئەیکوڵێنین دوایی لەباتی سوودی هەبێت زیانی هەیە ئەکید وایە. بەڵام لە زۆربەی وڵاتەکان دەبینی بە هەڵم بوون چاکا دروست دەکەن یانی زۆر جار چێژ لە چاکە بینی ینی چاکە بە ئێمە خۆ لە ڕابردووشە خۆمان کردومیانە دایک و باوکمان لە ماڵەکانی خۆیانە کترێکە دانراوە چاکە لەسەر کترێکە بۆ بە هەڵمی کترێکە چاکە دەم بووە ینی خواردومانە چێژێکیە بووە بەڵام بۆچی نازانین ئێمە ئەمەەی سوود لە بەهاکەی وەربگرین ئێمە چین زیاتر ئەی کوڵێنین کە سوودی نەمێنێ ڕاستە وڵە هەندێک شتێکە لە بۆمان ماوە تۆ تیان بڵێ وە هاتە سەگە لە هەر شوێنەکە بڵێ چایەکی عێراقی یەکسەر چایەکی ڕەش ڕەش یان لە بڕۆ تورکیا بڕۆ ئەوروپا بڕۆ هەر وڵاتێک بڵێ چای عێراقی یەکسەر چایەکی ڕەش یان ئەڵێ یەک ڕەنگیشم بەڵێ بەڵێ یەک ڕەنگیش بەو شێوازە بۆمان واتە بەڵام لە ئێستەشا ئەکید مەسەن گۆڕانکاری تیا کراوە ئەکید کۆمەڵێک سپاس بۆخوا کەسانێک و بەڕێسانم بەرنامە ناکەن ڕێنمونی بە خەڵک ئێن و بۆ هەندێک بابەتی کە لەوانەیە هەندێک گوڵ هەیە یاخود هەندێک جا هەیە یاخود هەندێک ڕوەک و با بڵێن زەیتەکانێک کە بۆ پێست بۆ قژ بۆ موو بەسوودە باشە و کەم باسکراوە وەکو یەکێک لەوانە ئەم blooming tea یە کە ئەمانەی خاصێتە ینی زۆر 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 تایبەتە یەک کێشەی هەیە من کێشەی و لێرە سەراحەت دڵم blooming tea بە وشکی شێوەی لە شێوازی جۆرێک لە مخدرات ئەچێت ئەی ئەو مشکلە من یەک دوو جاریش بۆم دروست بەبنە لە شوێنێک لە بازگەیەکی ئەمنیا سەدفە سێریان کردووە هەڵوێستێکیان لەسەری کردووە شێوەی لە شێوەی جۆرێک لە مخدرات ئەچێت بە ویش بە ویش بە وشکی کە بەڵام نەک پێکاتەوەینەکە بگرم سوودی هەیە حتا جارێک ناڵم چەند دقەیە منیشان ڕاگرت تا دوای منیان ناسیە و ڕۆنم کرەوە کە چییە و سپاس بۆخوا و دەستی دەزگا ئەمنیەکانیش خۆش بێت کە چاودێریکی ورد ئەکەن لە هەموو بابەتێکا و سەر و ماڵی هاوڵاتیان ئەپارێزن. ئەی بەڵێ بێگومان پێویستە. جا کەواتە ئەمە ئێستا لە بازاڕ هەیە وایە؟ بەڵێ بەڵێ. ئەم چایە کە باست کرد. ئەگەر یارمەتیمان بەن دوای ئەمە باسی ڕوەکێکی ترمان بۆ بکەیت چی ئامادەیە؟ هەر ئەمە نە ئێستا دەکەم باشە. ئێستا ئەمینین کاک ئاکار هەندێک ماسک هەیە زۆر trend بووە زۆرێک لە کەسەکان بەکارێنن یەکێکیان ئەو برنج و تۆی کەتانەیە کە پێم وابێ زۆربەی خاتوونەکان خەریکی دروستکردنین و بەکاریشێن و بەڕاستی سوودی هەیە بەڕێزت پێمان بڵێ. بۆ چ بابەتێکی پێست بڵێم؟ چی باشە چۆن ئەتوانین سوودی لێ وەرگین چەندێک لە سەراجەکە بمێنێتەوە؟ ماسکی برنج و تۆی کەتان؟ باڵێ ئەڵێن برنجەکە هەر خۆی نیشاستەیەکی تیا بەڵێ جا من بیستومە ئەڵێن برنجەکە بکوڵێنە هەر با بڵێن ئاوا کە جوان جوان خەستەوە بوو بیهێنە لەگەڵ تۆی کەتانەکە کە ئەویش کوڵانوتە هەڵی گڵۆفە دای بنە تێکەڵی بکە ئەبێ بە ماسک هەندێک سەرچاوی ترم بینیوە ئەڵێ برنجەکە پێویستی بە کوڵانن نییە بۆ منە شش حەوت سەعات دای بنێ خۆی لینجایەک ئەیاتەوە بیپاڵێوە ئەو لینجایەی بەسوودە ئەتوانێ بەکاری بێنی جا جەنابت لەگەڵ کامیانیت؟ من بە گشتی لەگەڵ هەردوو جۆرەکانم بەڵام جۆری دووەمیان من لەسەر باسێکی کورتیش لەسەر بکەم هەر ئەگە برنج بێنین بەقە خۆی ئاوی تێکەین و پێ شش سەعات بیهێڵینەوە و دوای ئەوە ئەکرێت ئەم ئاوی برنجە کەمێک زەردەچەوەی تێ بکرێت زەردەچەوە antioxidant ی تایە و بۆ کێشەکانی پێست بۆ چرچولۆچی بۆ تەقوێتکردنەوەی پێست بەسوودە ئەکرێت بهێڵرێتەوە و ئەگەر پەڵشمان هەبێ کەمە قاوەی تێ بکرێت بەکارێت ئەو تۆی کەتانەش کە باس کرا زۆر زۆر بەسوودە هەم بە خواردنی هەم بە ئەوەی کە ئەو لینجایی کە ئەیاتەوە بەکار بێت کە سوودێکی هەیە و بابەتانی ئەو شتانی کە ڤیتامین ئیان تیاێ ڤیتامین بیان تیاێ بە سوودەوەکو گوێز بۆ نمونە خواردنی مەسم بۆ پێ زۆ زۆر بە سوودەکو تۆی کەتانۆکو زۆرێک لە تۆکان تۆی شیە و ئەو ئەو پێکاتە باشە من زۆر جار لەسەر هەموو ئەم بابەتانەی کە سەحەر ئاماژەی بە کۆمەڵە برنج و کەتان و ئەمانە تێکەڵ بکرێ و لێ بنرێ و نازانم چۆن بەکارێ بەڵام هەمیشە من پرسیاری ئەوەکەم چەند گرنگە هاوڵاتیان و خانمانیش بە تایبەت هۆشیاریان هەبێ لەسەر ئەوەی کە هیچ شتێک لە خۆوە بەکار نەیەنن یانی دوای ئەوە نەکەون بۆ نمونە لە تۆڕە کۆمەڵایەتیەکان یاخو کەسێک ئەم باسی کردووە ئەمە بەکاربێن چونکە چەندین نمونەمان بینیوە دوای چ چەند زەرەرمەند بووە چ بۆ قژیان بێت چ بۆ پێستیان بێت سووتاندنی تیا ڕووداوە قژی لە دەستداوە زۆر کەسە بووە لە بەکارهێنانی کۆمەڵی مادەیە چاوی لە دەستداوە چەند گرنگە پرس و ڕا بکرێت ڕاستە زانین ئەوەی کە لە بەردەممانایە وەکو سەوزەواتەکان وەکو خۆراکەکان هەمووی سوود و بەهای خۆراکی خۆی هەیە بەڵام گرنگە من پرس بە تۆ بکەم چی و چی بەیەکەوە بەکار بێنم تا چەند لەگەڵ ئەم بابەتەی. دەستەکان خۆش کاک سەرکۆ سەراحەتەن فەرمایشتەکە زۆر زۆر جوانە ئێمە پێویست دەکات هەر زانیارەکەی بەسین یەکەی بیسین یەکسەر ئۆکەی لەسەر نین یەکسەر نەڵین کە بەڵێ ئەم شتە توانین بەکاربێن چکە ڕەنگە شتێک بۆ من ببێ بۆ بەڕێزە نەبێت لەوانەیە ماسکێک خوشەکەم بەکاریە نابێ بۆ من نەبێت بۆ هەر شتێک یا هەر خواردنێ یا هەر بابەتێک کە بەکارێت بە تایبەت بابەتە ئەوانەی کە بۆ سەر پێستن ئەتوانیت پێش لە دەستا یاخود لە پشتی گوێ تێستێکی بکەی بزانین ئایا بە پێستی ئەماکەوێت و لەسەری بخوێنینەوە کە الحمدللە ئێستا ئینتەرنێت هەیە تەکنۆلۆژیا هەیە زیرەکی دەستکرد هەیە ئێمە بەگشتی چەند جۆرێک پێستمان هەیە پێستی ئاسایی نۆرماڵ پێستی چەور و هەندێک پێست هەیە T-zone و حەساس هەستیاریشمان هەیە لەوانەیە شتێک بۆ من کاڵم زەردەچەوە بۆ چەند جۆرێک پێست ببێ بەس ناکرێت بۆ هەموو جۆرەکانی پێست ببێ باشتر وایە ئێمە خۆمان خۆمان بناسین بزانین پێستی خۆمان چۆنە و لە بەکارنای هەر شتێکە detail ەکەی وەربگرین لەبەرەی کە دواتر خوانەخواستە بە شێوازێکی خراپ بەسەرمان نەشکێتەوە زیانی نەبێت زیانێکمان پێ نەگەیەنێت. باسی زیرەکی دەستکرد دەکرم زیرەکی دەستکردە زۆر جوانە دوێنێ شەمە خەریک بوو هەندێک زانیاری وەرەگرت پرسیاری کردوتی بۆ چ تایپێک لە پێستت ئەوێت تۆمانە ئینجا وتی ئەتەوێ پرۆگرامێکی ڕۆژانەشە بۆ دابنێم هەر هەفتەکە با بڵێن هەر ڕۆژە چ ماسکێ بەکاربێنی زۆر یارمەتی دەرە جا ئێستا بابینە سەر ئەوەی کە وەرز گەرمی کردووە هەر لەگەڵ ئەو خواردنانە ئەو ڕوەکانی کە جەنابت وتت ئەتوانین ڕۆژانە بەکاری بهێنین ئێمە هەر پێستمان ئا ئێستا من هەستەکەم پێستم گەرم داهاتووە حەز ئەکەم بچمە ماڵەوە تۆزێک با پێستم فێنک بێتەوە بۆ نمونە من بیستومە ئەڵێن نەعنا لەگەڵ ئاوا بکوڵێنە یان گوڵاو بکە بە سەهۆڵ ئەمانە یان ئاوی نەعناکە بیکە ئەو قاڵبەکانەوە بیکە ناو سەلاجەکە بەفرگرەکە پارچە پارچە تۆزێک مەساجی پێ بکە بەو سەهۆڵە ئەمە ڕێگەیەکە ئایا بۆ فێنککردنەوەی پێست هەروەها ئەڵێن توندوتۆڵیشی ئەکا ئەتۆ جەنابت پێم بڵێ وایانە لەگەڵ ئەوە چیتر ئەکرێ بۆ فێنککردنەوە کەسی وایە پێستی لە سەیران سووتاوە ئەوە چی بکات؟ ئەکید دەستەکانت خۆش بێت هەر خۆشت کۆمەڵە زانیاری دا کە خۆشمە تەمام یەکێک لەوانە باس کەم ئەو نەعنا کە بەڵێ بکوڵێنرێت بکرێتە قاڵبۆ باماشەی سفادەیە و ئەگەر نەش بە نەفرێ ئەوەش نەکەی هەر بکوڵێنرێت خاولێک یاخود پەڕۆیەک بدرێت بەسەر ئەو هەڵمەیە هەڵمەکەی پێستی پێ فێنک بکرێتەوە و لە دیارترین ئەو ڕۆکانی کە بۆ سووتانی پێست یاخود کە بڵی پێستمان زیانێکی بەر ئەکەوێت لە هاوینە ئالوڤێرا ئالوڤێرا کە سوودێکی زۆر زۆری هەیە ئەتوانین ئالوڤێرا شیلەکەی لەگەڵ زەردەچەوە تێکەڵاو بکرێت بە هەمان شێوە وەکو ماسکێ بەکاربێت و شیر زۆر زۆر بەسوودەوە بە لە سەرتاوە کە باسمان کرد زەعفەران ئەویش ئەکرێت زەعفەران بۆ نەبکرێتە ئاوە بە لۆکەیەک بەکاربێت بۆ سووتاوی و یەکیش کە لەو ڕوەکانی کە زۆر زۆر بەسوودە بڵێ یاخود لەو میوانەی کە بەسوودە چەوەنەرە بۆ پێست چەوەنەر کە تەواوی کانزا و مەگنسیۆم و فسفۆڕ و ڤیتامینات و ئەو بابەتانی تێ هەم چەوەنەر ئاوەکەی هەم وەکو ماسکێک ئەتوانێت بەکاربێت بەڵام باشترین ماسک کە لە طبی با بڵێن پزیشکی تەواوکاری یاخود لەو بابەتە بەکار هاتبێت و بەردەست بێ زۆر زۆر ئاسان بێ بۆ سووتانی پێست ماسکی پەتاتەیە ئەکرێت ئێمە هەر بە ماس ڕاهاتووین بەڵێ هەر یەکێکە سووتا لە سەیران ماسیان لێیە بۆی کە هەم فێنک بێتەوە هەم بتوانێت پێستیشی جارێک تر بگەڕێتەوە دۆخەکەی جاران وڵا سەحەر تێکەڵەی باشت لایەتەوە بۆ پێست و بۆ پارێزگاری لە هەموو خانمان پێمە بەم زانیاریانەمان لا هەیە پێویستیشەکە بەڕاستی چونکە پێست زۆر گرنگە و تۆ ئەم. نیعمەتە خواییە کە پێت دراوە ئەگەر نەیپارێزی سەرکۆ ڕاستە تەمەن جا با زۆر کاک کاریگەری ئاکار پێمان سەرەکا و بڵێ ئەم ئا تەپوتۆزیشە. خانمان کە ئەم و ئەم زانیاریان لێیە پارێزگاری ئەی پیاوانیش پێویستە ئەم ئەم ماسکانە بکەن بۆی کە پێستیان بپارێزن؟ ئەکید بەڵێ پیاوانیش زۆر زۆر پێویستیانە لەبەری کە بە ڕێژەیەکی کەمتر بە گشتی ژیانمان ئێمە کەمتر گرنگیمان بە پێستمان ڕاستە. ناوە تۆزێ پێستان بەرگە هەڵگرتریشە ئاخر. گیان؟ پێستی پیاوان بە بەڵێ. گشتی بەرگە هەڵگرترە بەڵێ بەڵێ تۆزێک. خانمان بڵێ خوا وای دروست کردن کە ناسکترن و پێویستیشان بەو ڕۆتین و ئەوانە هەیە بەڵام بە گشتی پیاوانیش پێویستیان بۆ ماسک یاخود بە چ بڵێ چاودێریکردنی زیاتر هەیە و بە دژەخۆر هەیە وەک باسمان کرد کە لەمە دوا وردە گەرماکەیت پێویستەکان نیو کاتژمێر پێش کە لە ماڵ بچینە دەرەوە دژەخۆرەکەمان بەکار هێنابێت نەک ئەو دەقەیەک سەر کە لێی بین و بڕێنە دەرەوە و دوو بۆ سێ سەعات زیاتر بەکار نێت کە ینی دووبارە بێت تازە بکرێتەوە و لەگەڵەوەشا هەوڵ بین وەڵا لە بەیانیەوە لیایترە تا ئێوارە تا ئێوارە ئەو زیانی زیاترەکە و لەگەڵەوەشا بۆ وەرزی هاوین پێویستە کات ئەگەر بمانەوێت نهێنی جوانی پێست لە یەک وشەیا کۆ بکەینەوە کە من کەسانێکی زۆرم بینەوە بۆنە تەمەنی پ و پ بەرەو سەرەوە بانەڵێم هاوتەمەنی خۆم بەڵام تقریبان وەکو یەکوا بووین زۆر پرسیارەوەم کردۆڵن ئاو خواردنەوەیکی زۆر جەستەی ئێمە بە ینی پێویستی بە ڕێژەیەکی ئاوی زۆر زۆر ڕۆژانە بەڵام بەداخەوە لەوانەیە خۆشم بە هەمان شێوە بە گشتی زۆر کەم ئێمە گرنگی بۆ ئاو خواردنەوەین یاخود لە باتی ئاوەکە تونیمانە بێ دەچین شەربەتێک یاخود بابەتیش کە ئەخۆین ڕاستە لەوانەیە شەربەتەک سوودی هەبێ کۆمەڵێک ڤایتامین و بابەتی تایبەت بەڵام هیچ شتێک جێگەی ئاوەکە ناگرێتەوە بۆیە ئەگەر لە زستانیشا کەمتر ئاو بخۆین بەڵام لێسە بەدوا پێویست ئەکات ڕۆژانە لانی کەم دوو بۆ سێ لیتر ئاو بەلانی کەمەوە بخورێت. شیرینیش کەم کەنەوە چونکە شیرینی ئەوترێت کارەکاتە سەر خانەکانی پێست زووتر پیری ئەکات. باشە من ئەوە هەر ناخۆم. تۆ من خۆزگەم لەگەڵ بە شیرینیان نیم باشە. خۆزگەم بە خۆت نەخشە بێ لە هەموومان. ئەکید وایە هەر بابەتێک کە ببێتە چەوری و ببێتە کاربۆهیدرات و کێشە بۆ جگەر دروست کات کە شیرینی یەکێکە لەوانە ئەکید بۆ پێست زیانی هەیە. با من پرسیارێک بکەم لەسەر ئەوەی کە زۆرینەمان هەر پیاوان و خانمانیش زۆر جار ئەڕۆن بۆ وەرزش کردن ڕێژەیەکی زۆر ئارەق ئەکەونەوە کە ئاو خواردن زۆر باشە بەس زۆر کەسمان هەیە بۆ ئەم ڕێنماییە بۆ ئەو کەسانە کە ڕۆژانە بەردەوام بەهۆی کێشی زۆری لەشیانەوە ساونا یاخود ژووری هەڵم ئەمانە بەکارێنن کە زیاتر جەستە ئارەق ئەکاتەوە پێست وشکتر ئەکاتەوە ئەم بەردەوام بوونە زیان بە پێستیان ئەگەیەنێ یاخود نا؟ بەڵێ دەست خۆش ئەکید ساونا هەم ساونا هەم ساونای تەڕ و هەم وشک هەردووکی سوودێکی هەیە تا حەدە بەڵام بەپێی هەندێک ڕێنمایی و بەپێی ئەوەی کە هەندێک بابەت هەیە ڕەچاو بکرێت بۆ نمونە بۆ ساونای وشک کاتێک کاچینە ناوی پێویست ئەکات ئەگەر قژمان وشک بێت پێش ئەوەی کە بچینە ساونای وشکەوە قژمان چڕ کەین چونکە ئەو وشکیە کە دە دەقە چارەکێک ئەمێنیتەوە بۆ پێستی وشک زیانێک بە پێست ئەکەێنەوە بۆ ساونای چڕ ئەکرێت هەردووکیان هەفتانە دووجار بەکار بێت بەڵام ئێستا لە زۆرێک لە سپا و لە مەزبەح و ئەوانەیە بابەتێکێ کە زۆر بەکارێت نەعنایەکی زیاد لە حەدەکرێت بە بۆن ژووری هەڵمەکەەوە کە زیانێکی لە باتی سوودێ بە زیانێکی هەیە بەڵام بە گشتیش ئەویش پێویستە و کونیلەکانی پێست دەکاتەوە و ئارەقە پێ ئەکات و هەر بابەتێکیش کە ئارەقی پێکردی تا حەدێک بۆ پێست باشە و چەوری کەمەکاتەوە. ئاوی گەرم تا چەند خراپە بۆ پێست و جەستەمان چونکە زۆر کەسمان ئەڵێ هەتا ئەتوانی بۆ خۆ شۆردن بۆ دەموچاو شۆردن بۆ فێنکردنەوە ئاوی سارد باشترە. ڕاستە ئەکید یەکێک لە خاڵە گرنگەکانی کە بۆ پێست تەندروست بێت ئاوی ساردە ئاوی سارد. بە هیچ جۆرێک پێویست ناکات ئاوی گەرم چ لە زستانا چ لە هاوینە لە هەر کاتێک ئاوی گەرم بۆ دەموچاو شۆردن بەکار نێت باشترین شت ئاوی ساردە ئەم پێست توند و تۆڵ ئەکات پێست بە فرێشی ئەیەڵێتەوە و بۆ هاوینانیش توانین هەتا بتوانین چەند جارێک لە ڕۆژە دەموچاو بشۆین و هەندێک شێدارکەرەوە تۆنەر هەیە بەکار بێت و جۆرێک لە زەیت هەیە کە بەداخەوە لە وڵاتی ئێمە زۆر بە دەگمەن یا باسی نەکراوە لە هیچ بەرنمەیەکا من تا ئێستا نەمبینیوە کە زەیتێکە پێڵەن زەیتی مارۆلا زەیتی مارۆلا لە جۆرێک لە میوەی درەختێکی لە جنوبی ئەفریقایە دروست ئەکرێت بە دەگمەن نهاتوەتە وڵاتی ئێمە تەسەوڕ ناکەم باشترین زەیت دەرچوە لە جیهانە بۆ پێست بۆ ڕەونەقدارکردنی پێست بۆ ڕێگریکردن لە پیربوون هیوادارم ئینشەڵا بازرگانەکانمان بۆمان بێنە وڵاتەوە بەڵام کوالێتیی باش ئێستا تا زەیتی ئەوە مارۆلا ئەگا هیچ بەڵێ. جێگرەوەیەکی تر هەیە بەردەست بێ؟ زەیتی جۆجۆبا بەدوایە زەیتی بگەڕێین. بەڵێ بەڵێ زەیتی جۆجۆبا زەیتی درەختی چای زەیتی ناوکی هەنار. بۆ هاوین ئەکرێت عادەتەن بۆ پێستە چەورەکان ئەبن و بۆ هاوینان ئەتکرێت ئەم زەیتانە بە نسبەیش کەم بەکاربێت و هەفتەی دوو جاریش پێستمان بە زەیتی بایەم ئەتوانین بۆ پێستی چەور جیاوازە بۆ پێستی وشکیش جیاوازە. ئێستا من وشکە چی بکەم؟ ئاتەن ئەتوانی پێستی وشک بە بایەمی شیرین بەکاربێنی زیاتر تاڵەکە بۆ پێستی چەور باشێکە بەڵێ. پرسیارێ بکەین لەسەر ئەوەی زۆر کات ئیتر بەرەو گەرما کاڕۆین زۆر کەسمان هەیە ئیتر پێستی هەستیاری هەیە بۆ نمونە کەمترین تیشکی خۆر لێی با پێستی ئەسوتێت و دواجار ئەم پێستەی وشکە بێت وەکو هەڵڵانێک هەڵیەت پێویستە ئەم کەسە چی بەکار بێنێت پێویستە ئەوەی کە خۆی ڕۆژانە بەکاری هێناوە بۆ نمونە کۆمەڵێک کرێماتە لەوانەیە زیاتر گرفتەکەی بۆ زیاد بکات سووربوونەوەی زیاتر بۆ بکات چونکە سووتاوە ئەگەر لە ڕێگەی گژوگیاکانەوە بێت چ شتێک سوودی هەیە بۆیان؟ بۆم حاڵەتە بۆ سووربوونەوە ئەگە وەکو زەیت بەکار بێت یا حەساسیەتی هەبێت کەسەکە ئەکرێت زەیتی لاڤێندەر بەکار بێت بەڵام وەکو ئەوەی کە ئەگە وەکو چایەک یاخود وەکو دەمنۆشێک کە ئەو کەسانە بەکاری بێن باشترین دەمنۆش دەمنۆشی گوڵی بابوونە یاخود چای بابوونەیە کە سوودێکی زۆر زۆر بۆ پێست ئەگەیەنێت و بە گشتیش پاراستن خۆپاراستن باشتر لە چارەسەرکردن لە هەندێک ڕوە بۆ گەرما گەر بەڕاستی لە گەرمای هاوینە ئەگەر بەبوونی ناچاری وەخ بەبوونی ئیشێکی زۆر زەڕوونە باشترە لە دوانزەی نیوەڕۆ تا سێ چونکە تیشکی خۆر بە شێوەی ستونی لێمان ئەیات و زۆر زۆر بە بەهێزی باشوایە لەو کاتە کەمترین دەرچوونمان هەبێت لە ماڵەوە گەر دەرچوونیشمان هەبێت بتوانین کڵاو یاخود دەستکێش یاخود هەندێک بابەت هەیە یەک شت هەیە زۆر مهمە لە وڵاتان بە زۆر ئاسایی بەکارێت لەوانێت چەتر لە ئێمە لە ڕەوان لە ڕوومان نێت من چەترێک چلی هاین دەتێ بەدان خۆزگەلیکەن بە نەریت بەڵام خۆزگە ئەبوو بە نەریتێک چکە بە جدی ڕێگریکی زۆر زۆر ئەکا لە پێست و لە تەندروستی پێست و بۆ پێست بە جوانی ئەهێڵێتەوە تەنها مەوزوعەکە جوانی پێست نییە تیشکی خۆر ئەکرێت ئێمە تووشی چەند سوودی هەبێت ئێمە تووشی زیان و نەخۆشیێکی زۆر کاوە تەنانەت ئێمە شێرپەنجەی پێستمانێ کە یەکێ لە هۆکارەکانی تیشکی یوڤی سەر و بنەوشەیە بەو شێوازە بەڵێ دەسەکانت خۆش بێ بە هیوای هەمووان سوودی لێ ببینن ڕێنمایانە بە پیاو و بە ژنیشەوە.